سڵاوی خوای گەورە لە قوتابیانی ئازیز و خۆشەویست لە هەر شوێنیش کوردستانی ئازیزن و قوتابیانی قەدرگران لەگەڵتان دەبین بۆ تۆمارکردنی وانەکانی فیزیای پۆلی دوانزە. قوتابیانی ئازیز بیرتان دێنمەوە وانەکانمان وا کردووە کە بە شێوەیەکی زانستیانە و سەردەمیانە جیاوازتر لە هەموو ڤیدیۆکانی کە ئێمە لەگەڵتان دەبین و بۆ ئەوەی بتوانین وانەیەکی پڕ زانیاری و سوودمەند بگەین بە ئێوەی خۆشەویست. قوتابیانی ئەزیز ئەوڕۆ لە بەشی چوار لە کەرتی یەک باس لە چ دەکەین؟ باس لە شەپۆلی دەنگ دەکەین. قوتابیان ئەزیز پێتان ڕادەگەێنم ئەو وانانە بە هەموو شێوە زانستی وردکاریەکە دڵنیا بەتوانی ئەتۆ سوودمەندی لێ و و پشتی پێبەستی بۆ نمرەی تەواو ئینشاءاللە. لە کەرتی یەک بۆ چوار بەرهەمهێنانی شەپۆل دەنگیەکانمان هەیە. قوتابیان ئەزیز و بێهێنانەوەیەک دەنگ ئەمە لە پۆلی دوانزە لە بەشی سێ باسمان کرد. شەپۆل دوو جۆری هەیە، شەپۆلی میکانیکی و شەپۆلی کارۆموگناسی بە شێوەی گشتیەکەی. میکانیکە دەبۆ درێژڕەو و پانڕەو. جا شەپۆلە دەنگیەکان یەکێک لە شەپۆلە درێژڕەوەکان کە بە شێوەی پەستاوتن و شاژ بە ناوەندە مادیەکان لە تێپەڕ دەبوو. لێرە دێن بەشێکی ئەوە دووبارە دەکرێتەوە. بۆ دەست پێ دەکەین دەنگ چییە؟ دەنگ وەک باسمان کرد دەنگ شەپۆلێکی چیە بابەجان؟ شەپۆلێکی درێژڕەوە و جۆری چیە؟ لە جۆری میکانیکە و بەس کە دەڵێن شەپۆلێکی میکانیکی لە جۆری چیە؟ درێژڕەو پەیدا دەبێت لە زنجیرەیەک پەستاوتن و شاژبوون بە ناوەندە مادیەکان تێپەڕ دەبێت. قوتابیان شەپۆل ئەگەر ناوەندی مادی نەبێت ناتوانێت بگوازرێتەوە، تەنها یەک جۆری نەبێت ئەوی شەپۆلی کارۆموگناتیسی، تەنها ئەو شەپۆلەیە کە پێویستی بە ناوەند نییە، دەنا باقی شەپۆلەکانی کە پێویستیان بە ناوەند هەیە. جا ئەو شەپۆلە بە ناوەندە مادیەکاندا بە شێوەی پەستاوتن و شاژبوون دەگوازرێنەوە هەتا دەگاتە گوێمان، اینجا هەستی پێ دەکەین. بۆ نمونە ئەمان وەکو بۆ تێگەیشتنێک هاتوین ئەو ئەنیمەشنەمان هێنا، ئەو ئەنیمەشناگە بین بەراوردێکی بکەین کاتێک کە شەپۆلەکە دەنێردرێ، باشە ئەو شەپۆلەکە دەنێردرێ لە ناوچەی پەستاوتن و شاژ بوون دروست دەبێت، لەو شوێنێک کە ئەگەر دیقەت دەی ئەو وەکو سپرینگێک هێنامەتەوە بۆ ئەوەی تێگەیشتنێک دروستکەین. لەو شوێنێک کە سپرینگەکە دەستەوە یەک ئەو پێی دەڵێن پەستاوتن، و لەو شوێنێک کە سپرینگەکە لێک دوور دەکەێت و پێی دەڵێن شاژ بوون. باشە وەکو ئەوەی بۆ تێگەشتنێک بۆ ئەوەی تۆ قوتابی ئەزیز مەفهومی شەپۆلی درێژڕەو تێبگەی و باشتریش بێن ئەنیمەیشنی ڤیدیۆ ئەنیمەیشنی زیاتریشمان هەیە. قوتابیان ئەزیز ئەگەر بین ئەو دولکەی سازدەرێ بینین کاتێک لە بە شتێک لێرە درێت بە چەکوشێک لێرە دەلێرێتەوە دەنگێک دروست دەکا. ئەو دەنگێک کە دروستی دەکا ئەگەر تێبینی بکەیت دولکە سازدەرەکە جارێک بەلای ڕاستدا دەلەرێتەوە و جارێکیش بەلای چەپدا دەلەرێتەوە. لە کاتی لەرینەوەیدا بێگومان دەنگێک دروست دەکا، ئەو دەنگە تا دەگاتە گوێمە بە چیدا تێپەڕ دەبێت؟ بە ناوچەی پەستاوتن و شاژبوون تێپەڕ دەبێت. باشە ناوچەی پەستاوتنەکان ئەو شوێنەیە ئەگە بە تۆخی دیقەتی دێ بە تۆخی وە دەردەکەوێت، واتە تەنۆلکەکان لێک نزیک بوونەوە. باشە واتە شوان لێک نزیک، بەڵام ئەو شوێنەی کە تەنۆلکەکان لێک دوور دەکەون و پێیان دەڵێن چی؟ شاژ بوون. جا دێن ئێستا تەفاسیلات و وردەیاتی ئەو دولکەی سازدەری باس دەکەین. دەڵێ هەر لەو وێنەیەدا دولکەیەکی سازدەر کاتێک یەکێک لە دولکەکان دەلێرێتەوە لە گردەکانی هەوا دولکەکە نزیک دەبنەوە دەکات بجوڵێن، ئەو تەنۆلکانە بجوڵێن. کاتێک دولکەکە بەرەو لای چەپ دەجوڵێت ئەوە گردە هەوایەکان کە لەسەری دولکەکەوە نزیک دەبن بە ناچاری ڕیز دەبن. ئەم ناوچەیە کە پەستاوتنی ها پەستاوتنی هەوای تێدا بەرزێ پێی دەگوترێ پەستاوتن، واتە ئەو شوێنەی کە تەنۆلکەکان لێک نزیک دەبن پێ دەڵێن چی؟ پێ دەڵێن پەستاوتن. و ئەو شوێنەی کە کاتێک کە دولکەکە بە ئاڕاستەی پێچەوانە دەلێرێتەوە کە ئەو شت کاتێک گردەکانی هەوای لێک دوور دەکەونەوە پێ دەڵێن ناوچەی چی؟ شاژبوون. کاتە ناوچەی شاژبوون دروست دەبێت کاتێک تەنۆلکەکانی هەوا لێک دوور دەکەونەوە. قوتابیان ئەزیز بۆ ئەوەی بە تەواوەتی لەو مەفهومەی تێبگەی ئێستا دێین هەم بە وێنەی کتێبەکەت هەم بە ڤیدیۆ ئەنیمەیشن تەفاسیلاتی ئەوەی ڕوونکردنەوەی تەواوی دەدەین. تەماشاکە بابە ئەوە دولکە سازدارەکەی حساب کە ئەوە دولکە سازدەرێ. باشە ئەگەر دیقەت دێ دولکە سازدارەکە وەک پێم گوتی جارێک کاتێک کە دەلێرێتەوە جارێک بەلای ڕاستدا دەڕوا جارێکیش بەلای چەپ. لەو کاتێک کە ئەو دولکە دەلەرێتەوە ئەو دولکە سازدارەکە کە دەلەرێتەوە دوو ناوچەت بۆ دروست دەکەن، ناوچەی پەستاوتن لەگەڵ ناوچەی شاژ بوون. باشە ئەگەر دیقەتی ئەو وێنەیان بدەی ئەوە کاتێک دۆلکەکە بەلای لای ڕاستدا دەڕوا بابە کاتێک بەلای ڕاستدا دەڕوا دیقەت بدەیە لێرە چی چ دروست دەبێت؟ ئەو تەنۆلکانی هەوا لێک نزیک دەبنەوە، لێک نزیک دەبنەوە. کە ئەو تەنۆلکانە لێک نزیک بوونەوە حساب کە ئەوە تەنۆلکەکانن، کاتێک تەنۆلکەکانی هەوا لێک نزیک دەبنەوە ناوچەیەکت بۆ دروست دەکەی پێ دەڵێن پەستاوتن. بابەکەم پەستاوتن کاتە پێناسی پەستاوتن دێت و لە وزاری لەگەڵم بە لە کۆتایی ڤیدیۆکە پرسیارە وزاریەکان شکار دەکەین هەر لەو ڤیدیۆیە هەر لەو وانەیەدا بەر ئەو ناوچەیە کە لە شەپۆل درێژڕەو یاخود ئەو ناوچەیە لە درێژی شەپۆل کە پەستاوتن دەگاتە گەورەترین بڕ کە دەڵێ پەستاوتن دەگاتە گەورەترین بڕ واتە تەنۆلکەکان لێک نزیک دەبنەوە بابە تەنۆلکەکان لێک نزیک دەبنەوە باشە واتە تەنۆلکەکان لێک نزیک دەبنەوە ئەگەدار بە ئەو پێ دەڵێن چی پەستاوتن یعنی دەستنەوە پاڵیە باشە بەڵام شاش بوون چیا شاش بوون دەڵ ئەو ناوچەیە لە شەپۆلێک کە پەستاوتن دەگاتە نزیکترین بڕ بابێژە ئەو گوتمان دولکە سازەرکاتە بەلای ڕازەوە تەنۆلکەکان لێک نزیک دەبنەوە بەڵام کاتێک کە بە ئاڕاستەی پێچوانە دێتەوە ئەها تەنۆلکەکان لێک دوور دەکەونەوە ئەو تەنۆلکانە کە لێک دوور کەوتنەوە پێی دەڵێن چی بابەکەم پێی دەڵێن شاشبوون چی پێ دەڵێن شاشبوون واتە تەنۆلکەکان دوور دەکەون باش کوڕی من ئەو پێناسی پەستاوتن و شاش بوون یعنی زۆر زۆر ئاسانە جا ئەوە لە وزاری بۆت دێتەوە ئێستا پرسیار وزارەکان شکار دەکەین پشتیوان بەخوای ئێستا دێین قوتابیان پرسیار جا قوتابیان ئەزیز لێرە شتێک هەیە دەمەوێت پێتان ڕابگەیەنم بەڕاستی ئەمن ئەو قوتابیانی کە مەرزەمەکەی لە بکن نەبێ ئەو مەرزەمەی خۆمی لەکن نەبێ لەوانێ تۆزێک لێ ئاڵۆز بێ لێ تێکەڵ بێت چونکە ڕاستی ئەو پرسیارانە کە پەیوەندیان بە بابەتەکان و لەکن یەکم داناوە تاکو ئەتۆ بتانی هەموو تەرکیزت کۆکەیەوە باشە بەڕاستی بەورکاریەوە دانراوە تۆ قوتابی ئازیزەکە بتوێ دەرەجەیەکی تەواو نەبێت تەواو بەدەست بێنی دەبێت مەرزەمەکە لەکە ئینجا تۆ سوودمەندێکی تەواو دەبی لە وانەکانم پرسیاری یەک و دوو ئێستا بوو نمونە پرسیارێک و دوو پرسیاری پێداچوونی گشتی ئەوانم هێناوە لەکن لەکن بابەتەکەم داناوە یعنی تا تا تۆ دەگەیە پێداچوونی گشتی پرسیارەکان هەموو تەواو بوو باشە چونکە هەموو لەناو بابەتەکان دانراوە بۆ نمونە پرسیاری یەکەم دەڵێ لەبەرچی شەپۆلە دەنگیەکان لە هەوادا بە درێژڕەو دادەنرێت بۆ شەپۆلی دەنگ درێژڕەوە دەڵێن چونکە گەردەکانی هەوا بە ئاراستەیەکی تەریب بە ئاراستەی جوڵەی شەپۆلەکە دەدەن و ئەوش بە شێوەی پەستاوتن و شاژ باشە ئەوە بە نسبەت پرسیاری یەکەم پرسیاری دووەم دەڵێ وێنەی چەماوەی شەپۆلی ساین قوتابیان ساین واتە تەژێ ساین واتە چی تەژێ وێنەی ساین چییە لە بیرکاریشدا خوێندوتە وێنەی ساین بەو شێوە بابە ئەو وێنەی ساین ئەوە وێنەی ساینی پێ دەڵێن ساین واتە تەژێ طبعا ئەوە شەپۆلی پانڕەوە لێرە لە چی پێک دێ لەسەر لەگەڵ بن سەر با بڵێن بن باشە ئەو شەپۆلە پانڕەوە ئەگە بەراورد دەکەین بە شەپۆلی درێژڕەوش لە شەپۆلی درێژڕەو ئەوانە دەبن بە چی برادبنە بە ناوچەی پەستاوتن واتە هەر سەرێک بەراوردە بە چی بە پەستاوتن و هەر بنێکیش بەراوردە بە چی بە شاش بوو ناوچە پەستاوتنەکان سەر دەگرێتەوە ناوچە شاشبوونەکانیش بن دەگرێتەوە لە وزاری لانێ بۆت بێتەوە بابی من هەر هاتۆشتەوە ها ئاگدار بە ناوچەی پەستاوتن ئەو شوێنەیە کە تەنۆلکەکانی لێک نزیکە ئەگە بەراوردی کەم بە شەپۆلی پانڕەو دەکاتە چی پانڕەو دەکاتە سەرەک باشە وەک وێنەی کە دامان ناوە ئێستا بابین پرسیاری وزاری شکارتیم دەخوا بزانین پرسیاری وزاری لێرە چۆن چۆنی دێتەوە تاکو قوتابی ئەزیز لێی تێکەڵ نەبێ و لێی تێک نەچێ تەماشاکە بابە پرسیاری یەکەم دەڵ ئەو ناوچەی لە شەپۆل درێژڕەو کە پەستاوتن دەگاتە گەورەترین بڕ پەستاوتن دەگاتە گەورەترین بڕ طبعا یعنی پەستاوتن تێدا زۆرە واتە تەنۆلکەکان لێک نزیکن چی پێ دەڵێن بێگومان دەڵێ مامۆستا پەستاوتنی پێ دەڵێن بەڵام ئەگەر بڵێ ئەو ناوچەی کە شاش بوون تێدا زۆرە ئەو پێ دەڵێن شاش بوون باشە ئەو ناوچەی لە شەپۆلی درێژڕەو کە پەستاوتن دەگاتە کەمترین بڕ کەمترین یعنی تەنۆلکەکان لێک نزیک نین بەڵکو لێک دوورن چی پێ دەڵێن پێ دەڵێن شاش بوون شاش بوون و پەستاوتن پێچوانی یەکن لەو شوێنێک کە پەستاوتن کەم بێ شاش بوون لەو شوێنێک کە پەستاوتن تێدا زۆر بێ پەستا باشە ئەو تەمە لەکوێ لە شەپۆلی درێژڕەوە پرسیاری سێم کام لەم شەپۆلانەی خوارەوە شەپۆلی درێژڕەوە قوتابیان ئەزیز لە بەشی سێ باسمان کرد شەپۆل درێژڕەو و شەپۆلی پانڕەو جیاوازەکانمان کرد وەنیە ئەوانە شەپۆلی بیستراوەکان شەپۆلی خوار بیستن شەپۆلی سەر بیستن ئەوان هەم تایبەتن بە شەپۆلی دەنگ ئێ شەپۆلی دەنگ شەپۆلی چێ درێژڕەوە ئەوە دواتر باسیان دەکەین لەو هەڵبژاردنە و لەو پرسیارێشدا وەڵامی ڕاستیە وەڵامی دی ڕاست پرسیاری چوارەم دەڵ ئەو ناوچەی لە شەپۆل درێژەوە کە پەستاوتن تێدا دەگاتە با بڵین کەمترین بڕ تقریبا دووبارەش دەبێتەوە لێرە هەرچی پێ دەڵێن پێی دەڵێن شاژ باشە قوتابیان ئەوە شێوازی وزاریە ئەلەوەدەی کە باسمان کرد ئێستا دێنە سەر چی بابە دێنە سەر ئەوەی بزانین شەپۆلی بیستراوەکان چن خوار بیستراوەکان چ سەروبیستنەکان چن ئەوان هەموو تایبەتن بە دەنگ کوڕی من. تاشاکە سیفەتەکانی شەپۆلە دەنگیەکان تەعەن دەنگ دەنگ کۆمەڵێک سیفەتی هەیە کوڕم تاشاکە حەز دەکەی ئاوا بۆ خۆت بنووسە دەنگ شەپۆلە کۆمەڵێک سیفەت لە خۆی دەگرێت ئەوانەی کە باسیان دەکەین لەرەلەر پلەی دەنگ باشە توندی باشە ئەوان هەموو باس دەکەین درێژی شەپۆلەکەی خێراییەکەی جا ئێستا لێرەکانەدا باس لە لەر دەکەین ئەمە لە بەشی سێش باسمان کردووە لەرە لەر بە چی هێما دەکرا بابا لەر لەر هێماکەی ئێف لەرە لەر چۆن پێناسی دەڵێ ژمارەی ئەو لەرینانەکەی کات کە تەنێکی لەراوە دیکات ژمارە لەرینەوەکان لە کاتی خێنراو پێی دەڵێن چی پێی دەڵێن لەرە لەر سنووری ئەو لەرە لەرە لە گوێ مرۆڤ کە خوای گەورە وای دروست کردوین لەرەکە دەکێتە مابینی چەند بۆ چەند 20 بۆ 20 هزار هێرتز یعنی مرۆڤ لەو مەسافەیە دەبیستێ نە لە 20 کەمتر دەبیستێ نە لە 20 هزار زیاتر دەبیستێ باشە واتە شەپۆلە بیستراوەکان ئەگە بۆ تاتەوە لە بزاری لە مابینی 20 بۆ 20 هزارە ئەگەر هاتوو لە 20 کەمتر بوو ئەوە دەبێتە شەپۆلی چی شەپۆلی خوار بیستن شەپۆلی خوار بیستن هەر بەناوی خۆت یعنی ئێمە نایبیستین وەکو چی بەڵ ئەو شەپۆلانە کە لەرەکانیان لە 20 هێرتز کەمترە کاک ئەوە ڕەنگە لە 20 هێرتز کەمتر گوێی مرۆڤ نایبیستێت نایبیستێ نا دەیبیستی وەنیە ئاه گوێی مرۆڤ لە 20 هێر خوار 20 هێرتز نایبیستێ ئاگادار بە ئەم دەنگانە ئەی چێ دیبیستێ وەکو بوو نمونە فیل لەلایەن فیلەوە دەبیستێت چونکە دوو گوێزلی هەن دەتوانێت ئەمە بیان خوێنێتەوە باشە شەپۆلی سەرو بیستنیش ئەویش ئێمە هەر نایبیستین ئەها شەپۆلی سەرو بیستن ئەوەیان چییە قوتابیان دەڵ ئەو شەپۆلە دەنگانەن کە لەرەکەنیان لە 20 هزار هێرتز زیاترە یاخود دەتوانین بڵێن 20 کیلۆ هێرتز زیاترە گوێی مرۆڤ نایبیستێ هەندێک گیانەوەر وەکو چی دەیانبیستێ یان سەگ دیبیستێ یان ئەسپ دیبیستێ باشە ئەوانە دەیان بیستن سەگ و ئەسپ دەتوانین ببیستن و لەلایەن شەمشەمە کوێرەکانیشدا بەکار دێ شەمشەمە کوێرەش هەر دەکرێت بە شەپۆلی سەرو بیستن دابندرێت بۆ ئەوەی نێچیری خۆی پێ ڕابکات قوتابیانی ئەزیز ئەوە بەنسبەت سەرو بیستن و خوار بیستن و بیستراوەکان هەمووشیان شەپۆلی چن دەنگن ئاگدار بە باشە یعنی مەسەمان کە دەڵین دەنگن یان سەر بە شەپۆلی دەنگن باشە ئەو کاری ئێرە ئەوە زۆر گرنگە تەعەن ئەتۆ دەزانی بابەکەم یاسای هاوکێشەی خێرایی شەپۆلە تێ V یەکسانە بە لەندا F ئەوە چی پێ دەڵێن پێی دەڵێن لەرە لەر ئەدی ئەوە چی پێ دەڵێن پێی دەڵێن درێژی شەپۆل ئەدی ئەوە چی پێ دەڵێن پێی دەڵێن خێرایی دەنگ کاکە ئاگادار بە ئاگادار بە کوڕم لەرە لەرەکان ئەمە ڕیزبندیان لەگە درێ شەپۆل پێچوانە چونکە وتمان لەرە لەر لەگە درێ شەپۆل پەیوەندی پێچوانیان هەیە بە نەگۆڕانی چی خێرایی ناوەندەکە تاشاکە بابە لەرە لەری سەر و بیستن گەورەترە لە بیستن و بیستنیش گەورەتر لە چیە لە خوار بیستن باشە یان ئەگەر ئاوا بڕۆین لەرەی سەر بیستن گەورەترە لە بیستن و بیستنیش گەورەترە لە خوار بیستن بەڵام درێژی شەپۆلەکان پێچوانە دەبنەوە چۆن درێژی شەپۆلی سەروو بیستن بچووکترە لە بیستن و بیستنیش بچووکترە چی لە خوار بیستن. ئاگادار بە ها ئەوە بۆت دێتەوە. ئەدی خێرایەکان خێرایەکان بۆ هەر هەمویان یەکسانە چونکە لە هەمان ناوەندا خێرایی ناگۆڕێ ناگۆڕێ لە هەمان ناوەندا خێرایی ناگۆڕێ کوڕی من باشە باشە ڕادەی شەپۆلە دەنگە بیستراوەکان بەندە لەسەر چیان ئەو دەنگانە کە ئەمە دەبیستین لەسەر چ بەندە بێگومان لەسەر ڕادەی کاریگەری لەرینەوەی لەسەر کوێ لەسەر گوێی مرۆڤ ها ڕادەی شەپۆلە بیستراوەکان بەندە لەسەر ڕادەی کاریگەری لەرینەوە یعنی چەند لەرینەوەکەت باشتر بێ ئەوە دەنگەکە لانێ باشتر بگاتە گوێت لەبیرت نەچێ بابا ئەوەی کە دەنگت بۆ دەگوازێتەوە لە ئەنجامی لەرینەوەی تەنۆلکەکانی ناوەندەکەیە ئەو وادەکە ئەو دەنگەمان بۆ بیستێ یعنی بگەێنێتە گوێمان و بیبیستین باشە بابا جا پرسیارێک هەیە لێرەکانە دەڵێت توانای بیستنی دەنگ لەلایەن مرۆڤ و لەسەر چ بەند یعنی ئێستا بوون من ئەمە ئەتۆ گوێ لە منە ئەتۆ ئەو بیستنەی تۆ لەلایەن منەوە کە دەنگت دەنگی منە دەگاتە گوێ تو لەسەر چ بەندە تاشاکە بابە لەسەر تەمەنی مرۆڤەکە واتە ئا پیرە گەنجە باشە جاحێڵە چۆنە منداڵە ئەوەنا دەکەێتە سەر تەمەنی مرۆڤەکەی دووش توشبوون بە دەنگی بێزارکەر و بەرز دەنگی بەرز و بێزارکەر لەوانەیە زۆر جارە بیستنەکەت باش نەبێ ئەوانە هۆکارن بۆ ئەوەی کە ئەو دەنگانەی کە دەگانە گوێمە باشی بیستین یاخود نەیبیستین. قوتابیانی ئەزیز لێرە چەند پرسیارێکمان هەیە با بەکەم پرسیاری چوار پێداچوونەوە باشە پێداچوونەوەی گشتی دەڵێ جیاوازی بکە لە نێوان شەپۆلی خوار بیستنەکان و سەروی بیستنەکان و و بیستراوەکان تازە باسمان کرد مە شەپۆلی بیستراوەکان ئەو شەپۆلانان کە مرۆڤ دەتوانێت ببیستێ لە لەریان لە مابینی 20 بۆ 20 هەزارە شەپۆلی سەر بیستنەکان ئەو شەپۆلانە کە مرۆڤ ناتوانێت بیان بیستێ باشە لە 20 هزار زیاترە و شەپۆلی خوار بیستن ئەو شەپۆلان کە مرۆڤ ناتوان بیستێ لە لەریان لە 20 هێرتز کەمترە کوڕم ئەوە زۆر زۆر گرینگە بەشی چوار گرنگی زۆر بەوەی بدە باشە بابەکە تابیان ئەوانە دەکرێت تێڵکێش پرسیاری تێڵکێشیش دروستکە ئەس ئەمە دواتر پلەی دەنگ دەخوێنی دەتوانانی پەیوەندی بێک و بەستینەوە باش بابا ئاگادار بە پرسیاری حەوت دەڵێ بۆچی ئەو وێنانەی بەشەکانی دیوی ناوی لەشکە بەشی مرۆڤ کە بە شەپۆلی سەروبیستنن وێنە دەگیرن کاریگەرترن لە وێنانەی کە بە شەپۆلی دەنگ بیستراوەکان وەردەگیرێ قوتابیانی ئەزیزی من ئێمە تا باس لە شەپۆلی بیستراوەکان دەکەین و سەروبیستنەکان دەکەین و خواربیستنەکان دەکەین بێگومان ئەوانە هەم لەرلەریان هەیە هەم درێژشەپۆلیان هەیە هەم خێراییان هەیە جا بۆ ئەوەی وێنەی بەشی ناوەی لەش بگیرێ هاتون زانایان سوودیان لە چ بینیوە سوودیان لە شەپۆلی سەر و بیستن دیتوە بۆ یعنی هاتۆتەوە لە پرسیار بزارەکانش حل دەکەین بۆچی سوودیان لە شەپۆلی سەر بیستنەکان دیتوە چونکە شەپۆلی سەر بیستنەکان لەرلەریان زۆرە لەرلەریان زۆرە تەماشاکە بابەکەم لەرلەریان زۆرە پێی باش ئەگەر لەرلەریان زۆر بوو هیچ شەپۆلیان کەم نابێت بێگومان بەڵام چونکە مامۆستا شەپۆلی سەر بیستنەکان دەتوانن وێنەی بەشی زۆر بچووکانی لەش زۆر بە وردی بگرن هۆکارەکەشی بۆ چ دەگەڕێتەوە دەڵێ مامۆستا درێژ شەپۆلیان کەمە بەڵام لەرەلەریان چۆنە زۆرە ئەو پرسیارە بە شێوازی وزاری هەر لە کۆتایی لەناو ئەو دەرسەیدا پرسیار وزارەکان ئێستا دوای ئەوە پرسیارەکان شکار دەکەن بە شێواز وزاری چەند زۆر هاتووە دێت شکاریان دەکەین بابەکەم لەگەڵم بن قوتابیانی ئەزیز هیوادارم وانەکانم ببێتە مای ئەوەی کە تۆی قوتابی ئەزیز و خۆشەویست باشترین نمرە بەدەست بێنی بابەکەم تاشا قوتابیان لێرە پرسیاری وزاریمان هەن بابە پرسیاری یەکەم دەڵێ لەرەلەری ئەو شەپۆلە دەنگیانە گوێی مرۆڤ دەتوانێت بیان بیستێت بیستن دەیان بیستم بابە دەبیستم دەنگ دەبیستم باشە دای ئەمەنی کە دەتوانێت بیان بیستێ مرۆڤ لەما چەند بۆ چەندە قوتابیان دەکێتە نێوان 20 بۆ 20 هزار یان زیاتر لە 20 هزارە یان کەمتر لە 20 یان دەکەونە نێوان 20 بۆ 20 هزار ئەویان 20 بۆ 2 هزارە لێرە تەرکیز لەوە دەبینەری بە تەرکیز هەبێ کوڕی گەورەما 20 بۆ 20 2000 دوای نەڵێ عینەکەم لە چاو نەبوو چاوەکەم ئەوە 20 هزارە بەڵام ئەوە 2 هزارە هەر پێ ڕاستە بێگومان دەڵێ مامۆستا سی ڕاستە بێگومان سی ڕاستە ئەوە شازی زاریە پرسیارش کە دەڵێ لەرە لە شەپۆلەکانی خوار بیستن ئەوانەی کە ئێمە نان بیستین ئێ کەمتر لە 20 هێرتزە یان دەکرێتە نێوان 20 بۆ 2000 یان دەکرێتە نێوان 20 بۆ 20000 یان زیاتر لە 20000 ئەوانەی کە ئێمە نان بیستین خوار بیستن دەڵێ مامۆستا وەڵامی ڕاست چییە بێنە سەر پرسیاری کە پرسیاری سێم لە لەری شەپۆلەکانی سەرو بیستن سەرو بیستن گوتمان زیاترن لە 20 هزار کەواتە وەڵامی ڕاست چییە دیە زۆر ئاسان قوتابیان پرسیاری چوارەم بۆ شەپۆلە دەنجەکانی بیستن و خوار بیستن و سەرو بیستن لە یەک ناوەندی دیاریکراو خەتی لە بەندە دەی کوڕم لە یەک ناوەندی دیاریکراو کە دەڵێ لە یەک ناوەندی دیاریکراو واتە یە خێرایان هەیە بەڵام درێژی شەپۆل و لەرەلەری جیاوازیان هەیە ئە دەی بزانین چی هەر ڕاستە دەڵێن درێژی شەپۆلی سەرو بیستن گەورترە لە بیستن و درێژ شەپۆلی خوار بیستن گەورەترە لە سەرو بیستن و درێژ شەپۆلی خوار بیستن گەورەترە لە بیستن یاخود خێرایەکانیان بۆ هەمان شت یەکسانن وەڵامی ڕاست چیە بابا وەڵامی ڕاست چییە خێرایەکان لە هەمان ناوەندا یەکسانن پرسیاری پێنج قوتابیان کام لەم شەپۆلانەی خوارەوە کاریگەری بۆ وێنەگرتنی شتەکانی ناو لەشی مرۆڤ ها تازە باسم کرد گوتم لە شێوازی وزار دێتەوە بۆت چیها باک باشترە ئایا خوار بیستن یان شەپۆلی بیستراوەکان یان شەپۆلی سەر بیستن یان شەپۆلی بیستراوەکان و خوار بیستن بێگومان دەڵێن چی سەر و بیستن بەڵام ئەو جار ئەگەر هاتوو لە بزاری بۆ هاتەوە گوتی کی هەیان کاریگەری ینی بۆ شەپۆلی سەر بیستنەکان بەکاردێ دەڵێ مامۆستا لەبەرەوە درێژ شەپۆلەکانیان کورتە لەرەرەکانیان چیە زۆرە ئەو هۆکارەکەیە بۆیە ئەوەش هۆکارێکی باش بۆ ئەوەی کە وێنەکە بە وردتر و جوانتر بگرێت. باشە شەشەم دەڵێ کام لەم شەپۆل دەنگیانە خێراتر لە هەوا بڵاو دەبنەوە؟ شەپۆلی بیستراوەکان، شەپۆلەکانی خوار بیستن، شەپۆلەکانی سەرو بیستن هەمویان بە هەمان خێرایی بڵاو دەبنەوە. بێگومان دی ڕاستە بەڵام دەبێت لە پرسیارەکەش ئاماژە بە شتێکی بکەم کوڕی من کام لەم شەپۆلە دەنگ بە خێراتر لە هەوادا بڵاو دەبێت مامۆستا خۆ مامۆستا جا خۆشی سوور دەکاتە مامۆستا ها کاکە چت دەوێت بەڵام مامۆستا ئەدی بۆ نەیگوت لێ هەمان ناوەندە ئەدی خارجی نییە وەرە دەدانیشە حەمە خارجی چی کاکی برای وەرە وەرە پێت بڵێم تاشاکە بۆ خۆی پێی گوتی لە هەوادا هەوادا یعنی یەک ناوەند خۆ نەیگوتو لە هەوا بچێتە ناو ئاو وایە نا ئێ لە هەوە یەک هەوا لە یەک ناوەندە هاتیەوە دەی زۆر چاکە لە یەک ناوەندە خێرایەکان هەموو یەکسانە بابەکەم کەواتە وەڵامی ڕاست چێ دی ڕاستە باشە ئە خۆ بزاش کە زۆر خۆ توڕە مەکە ئە وەڵام ڕاستە دی باشە پرسیاری حوتەم بیستنی مرۆڤ بەندە لەسەر چی چاوەکەم بیستن لەسەر چ بەندە لە مرۆڤدا تەنیا لەرەلەر یان تەنیا توندی لەرەلەر و توندی هەموو وەڵامەکان هەڵان هەر پێ ڕاستە بێگومان توندی نەخوێندوە جارێ بەڵام وەڵام ڕاست چییە لەرەلەر و توندی باشە لەرەلەر و توندی وەڵامی دروستە قوتابیانی ئەزیز ئێستا ئەگەر بینە پرسیاری ئاخری شەپۆلەکانی بۆشایی بەکاردێنرێن بۆ دەستکەوتنی وێنەی شتەکانی ناو لەش دیسان دووبارە بەتەوە پرسیارەکە دەڵێ بیستراوەکان خوار بیستراوەکان سەرو بیستنەکان هەموو وەڵامەکان ڕاستن دەڵێن شەپۆلی چی کاکە شەپۆلی سەرو بیستنەکان وەڵامی دروست ئەو قوتابیان ئەزیز ئەو شازی وزاری بوو کە بەڵێنم پێتان دابوو گوتم کۆتایی کەتێک بابەتێک بات سێم پرسیاری وزارەکان دادەنین لەمە دۆوانەکان هەموو بەو شێوەیە تۆمار دەکەن ئینشاءاللە پشتیوان بەخوای گەورە قوتابیانی ئەزیز دێنە سەر چی ئایا لەرەلەر یەکێک هەیە لە مان یەکێک بوو لە سیفەتەکانی شەپۆلی دەنگ ئایا پلەی دەنگ پەیوەندی بە لەرەلەرەوە هەیە پلەی دەنگ چییە بابەکەم بە چی دەڵێن پلەی دەنگ باشە لەگەڵم با بە ئەوش بە تەفاسیر و بە جوانی بۆشی کەمەوە پلەی دەنگ بریتێ لە پێڕەوی گڕی یاخود چی تیژی دەنگی بیستراو بە گوێرەی لەرەلەری شەپۆلە دەنگیەکان واتە لەمە دو ئەگەر پێیان گوتی دەنگت گڕە مەقسەدی چییە مەقسەدی پلەی دەنگە کە گوتیان دەنگت تیژە مەقسەدی پلەی دەنگە بەس ئاگدار بە ئەلێرەکانە ئەتو شتێکی بۆ من دەنووسی دەنگی گڕ ئاوا بنووسە پلەی دەنگی نزمە باشە بابە دەنگی تیژ دەنگی تیژ وەکو چێ دەنگی گڕ وەکو دەنگی پیاوان باشە ئەدی دەنگی تیژ وەکو دەنگی ئافرەت و منداڵان باشە ها ئەگە منداڵ لە قیژێنێ هەر لە خۆرە قەڵبت پێی دێشە سبحان الله ئەدی ئەوە کاریگەری لەسەر تۆدانە بۆ منداڵەکە پێی ناڕەحەتی لەبەر دەنگی تیژە لەرلەری زۆرە پلەی دەنگیشی زۆر باش بابەکەم کاتە دەنگی تیژەکان پلەی دەنگیان چۆنە پلەی دەنگ زۆرە باش بابە ئاگادار پرسیارش کە هەیە دەڵێ پلەی دەنگ لەسەر چ بەندە یەکێکی لە لەو پرسیارانەیە پلەی دەنگ لەسەر چ بەندە پلەی دەنگ بەندە لەسەر لەرەلە لەسەر ژاوەژاوی دەرەوە و بەرزی دەنگ هەموو ئەوانە کاریگەریان لەسەر چی هەیە لەسەر پلەی دەنگ هەیە باشە لێرە تێبینەکەن بۆ نووسراوە هەرچەند لەرە لەر زۆر بێ ئەوە پلەی دەنگ زۆر دەبێت بۆ پێچەوانەشەوە جا زۆر تەلەبە لەو شەی پێچەوانە گیر دەخوا بابە مەقسەدم چییە ئاگادار بە لەرە لەر لەگە پلەی دەنگ پەیوەندیکی ڕاستەوانەیان هەیە واتە لەرە لەرەکان ئەگە زۆر بن پلەی دەنگەکەش زۆر دەبێت و ئەگەر لەرەکە کەم بێ پلەی دەنگیش کەم دەبێت بۆیە کوتمان لە پێچەوانەشەوە ڕاستە یان چی پێچەوانەش ڕاستە واتە ئەگەر لەرە لەر کەم بکە پلەی دەنگیش کەم دەکە ئاگادار بە باش بابە دەنگە تیژەکان پلەیەکی بەرزیان هەیە وەک دەنگی ئافرەت یان دەنگی منداڵ بەڵام دەنگە گڕەکان پلەیەکی نزمیان هەیە وەکو دەنگی چیە وەکو دەنگی پیاو یا فەقیرە یا فەقیرە دایم خەریکی ئیش و کاری خۆیەتی حەزی لە پلەی دەنگی بەرز نییە دایم پلەی دەنگی باشی یعنی وەسەتی دەوێت چاکی دێ نزمی دێ پلەی دەنگی نزم ئی چێیە ئی پیاوانە ئەدی ئافرەتان دەنگیان بەرزە کاکە ئە پرسیارێک جازی نێوان لەرەلەر و پلەی دەنگ چیە یعنی لەرەلەر چ علاقەی بە پلە و دەنگەوەیە مە گوتمان پەیوەندیکی ڕاستەوانیان هەیە ئەی جازیان چیە مامۆستا ئیشیان جیازە چۆن لەرە لە لەرینەوەی تەنەکەت لە پێی کات بۆ دەستنیشان دەکات یعنی ئەو شەپۆلە چەند جاران لەریوەتا؟ لەرە لەر پێوانی بابەتی تێکڕای لەرینەوە یان تێکڕای لەرینەوە بە پێی تێپەڕبوونی کات بۆ نیشان دەکات بەڵام پلەی دەنگ چ بۆ نیشان دەکا سیفەتی کەسیەکە ئایا دەنگی گڕە تیژە چۆنە باشە ئەو ئیشی پلەی دەنگە بەندبوونی خێرایی دەنگ لەسەر چ بەندە خێرای دەنگ تەعاان ئەمە شەپۆل بەبێ خێرایی نابێ باشە باشە کە دەڵێن بەندبوونی خێرای دەنگ لەسەر چ بەندە شەپۆلە دەنگەکان پێویستیان بە ناوەندە بۆ بڵاوبوونەوەی باشە تەنها شەپۆلی کار و مگناسی نەبێت کە پێویستی بە ناوەند نییە بەزەمە لێرە بەش چوار باسی دەنگ دەکەین کەواتە پێویستمان بە ناوەندە وەکو چی وەکو ڕق و شل و گاز بڵاو دەبن و بە خێرایەکی جیاواز تەما خێرای دەنگ بۆ هەر ناوەندێک جیاوازە باشە ئە قوتابیان ئازیز تەماشای ئەو ئەنیمەیشنەی بکەن ئەگەر تەماشای ئەو ئەنیمەیشنەکەن قوتابیان لێرە بۆت دەردەکەوێ مەبەستمان چییە تا تەماشاکە با بین تەفاسیلی باسکەین زیادینە سەر ئەنیمەیشنەکەش خێرای شەپۆل بەندە لەسەر چی بڕی ئەو خێرای کە تەنۆلکەکە جوڵەی پێ دەگوازێتەوە بۆ تەنۆلکەیەکی تر تەمانە تۆ ئەمە تەنۆلکە ناوە لە چ پێکهاتە لە تەنۆلکە پێکهاتە ئەو تەنۆلکانە دەلەرنەوە کە لەرینەوە وزە دەگوازنەوە بۆ خۆیان ناگوازرێنەوە ها تەنۆلکەکان ناگوازرێنەوە بەڵکو تەنۆلکەکان وزە دەگوازنەوە جاخت ڕێژەی دەرینەوەکەی خێرای دەرینەوەکەی دەور دەبینێ لەسەر چی لەسەر خێرای شەپۆل پلەی گەرمی ناوەندەکە پلەی گەرمی بەرز بێ نزم بێ دەور دەبین لەسەر خێرای شەپۆل جۆری شەپۆلەکە ئایا کاروموگناسیە میکانیکە ئەوی شەر دەور دەبینە لەسەر چی لەسەر شەپۆلەکە کەواتە قوتابیانی ئەزیز لەسەر هەرسێکی لەسەر هەرسێکی بەندە باشە بە جاوەرە بابین هەم ئەنیمەیشنەکە ڕوونکەینەوە بابزای ئەو ئەنیمەیشنە بۆ چییە و هەمیش ڕوونکردنەوەی شکەمان هەیە تاشاکە بابە لێرە ئەو ئەنیمەیشنە چمان پێ دەڵێ تاشاکە ئەوە پێمان دەڵێ درێژی شەپۆل لەگەڵ لەرە لەر پەیوەندێکی چۆنی هەیە پێچەوانە دیقەتی دێ باب بافیرم ئەگەر دیقەت دەینێ لێرە ئەو درێژی شەپۆلە زۆرە لێرە درێژی شەپۆلەکەمان زۆرە بەڵام لەرە لەرەکە چییە کەمە باشە ببورن لێرە لەرەکەمان هەمان لەرە لەرە لەبەر چی هەمان لەر لەرمان هەیە تابیان چونکە هەمان ناوەندە باشە کاکە هەمان ناوەندە لێرە درێژی شەپۆلەکە چییە درێژی شەپۆلەکەمان لێرە کەمە درێژ شەپۆل کەمە بەس لێرە درێژ شەپۆل چیە زۆرە خێرای شەپۆلەکان ئەگەر دیقەت دەی ها ئەوە خێراتر دەگوازێتەوە لە چاو ئەوە نیە خێرای شەپۆل لەگەر درێژ شەپۆل پەیوەندی ڕاستەوانەی هەیە چەند درێژ شەپۆل زۆر بێ خێراکەشی زۆر دەبێت بەڵام ئەگەر دیقەت دەی ئەو هێواشتر دەگوازێتەوە بۆ چونکە خێرایی لەگە درێژ بادەم خێراکەی کەم درێژ شەپۆلەکەی کەمە خێراکەشی کەم دەبێت ئەوە جیاوازی نێوان ئەو دوێیە بەڵام ئاگدار بە لێرە چییە لە هەردووکیان لەرەلەرەکە چییە بابە لەرەلەرەکەمان نەگۆڕە واتە بە نەگۆڕانی لەرەلەر بە پێ هاوکێشەی خێرایی V یەکسانە بە لەندا F هەر کاتێک هەر کاتێک خێرایی وەربگرین لەگە درێژ شەپۆل ئەو دوو پەیوەندیان ڕاستەوانەیە بە زیادبوونی درێژ شەپۆل خێرایی شەپۆل زیاد دەکە بە کەمبوون درێژ شەپۆل خێرایی شەپۆل چی دەبێت کەم دەکات بەڵام دەبێ مەرجە مەرجەکە چییە لەرە لەرەکەمان چۆن بێ بابە لەرەلەکە نەگۆڕ بێ ئەگەر دیقەتی ئەو وێنەیەش دێ کوڕی من ها ئێستا ئەوە خێراتر دەگوازرێتەوە بۆ چونکە درێژ شەپۆلەکەی زۆرە بەڵام ئەوە هێواشتر دەگوازرێتەوە یعنی لێرە خێرایی کەمە بەڵام لێرە خێرایی چۆنە بابە خێرایی زۆرە خێرایی زۆر درێژی شەپۆلی زۆر خێرایی کەم درێژی شەپۆلی کەم بەڵام وەکو لەرەلەر لەرەلەرەکانیان چۆنە لەرەلەرەکانیان یەکسانە بابیم بزانین پلەی گەرمی چ کاریگەرێکی لەسەر خێرای شەپۆلی هەیە دەڵێن چی دەڵێن بە بەرزبوونەوەی پلەی گەرمی ناوەند دەبێتە هۆی زیادبوونی چی خێرای شەپۆل بە تایبەت لە گازەکان بەرزبوونی پلەی گەرمی خێرای بەرێکەوتنی تەنۆلکەکان گازەکان زیاتر دەبێت بۆ بابە بۆ لە گاز بەرچاوترە ئەو پرسیارە زۆر تەلەبە هەیە زیرەک شتەی دەکەوێت کاکە لە گاز تەنۆلکەکان لێک دوورن کاتێک کە پلەی گەرمی بەرز دەکەینەوە لەرەکانیان چی دەبێت زیاد دەکات کاتە بەشداری گواستنەوەی زیان چی دەبێت زیاتر و زووتر بەرچاوتر دەبێت و دەردەکەوێت ئەمەش وا دەکات خێرای بڵاوبوونەوە شەپۆلی شێواندنەکان چی دەبێت زیاتر بێت قوتابیان ئێستا پرسیار و زیارەکان کە شیکارمان کرد لێرە ئەوەشت بۆ دیسان دووبارە دەکەمەوە کاتە لێرە ئەوەی کە تێگەیشتین لەو نووسینەی بابە لەکە خۆ بنووسە بنووسە خێرای خێرای شەپۆل پەیوەندیی ڕاستەوانەی هەیە لەگە چێ لەگە پلەی گەرمی واتە پلەی گەرمی چەند بەرز بێت خێرای شەپۆلەکەشمان چی دەبێت زیاد پرسیاری شەشەم دەڵێ خێرای دەنگ بەندە لەسەر پلەی گەرمی ناوەندەکە لێکی بدە لەبەرچی ئەم بەندبوون لە گاز بەرچاوترە وەک لە شل و ڕەق؟ دەڵێن چونکە وە تازە باسم کرد چونکە لە گاز تەنۆلکەکان چۆنن؟ لە گازە تەنۆلکەکان لێک دوورن بابە تەنۆلکەکان لە گاز لێک دوورن لەبەر ڕزبوونی گەردەکان بەراورد بە شل و ڕەق لێک نزیکترن وزە زیاتر و زووتر دەگوازن تەماشاک مەقسەدان چیە یعنی شل و ڕەق تەنۆلکەکانیان لێک نزیکن بەراورد بە چی بە گاز بەڵام ئی گاز تەنۆلکەکانیان لێک دوورن تەماشا ئەو ئەنیمەیشنەی بکەن کاکە ئەگە بێینە سەر ئەو ئەنیمەیشنەی تاشاکە بابی من تاشاکە جەماعەت ئەلێرە گاز تەنۆلکەکان لێک دوورن وایە ئەدی لێرە بەراورد بۆ دوێ ئەوانە لێک نزیکن کاتێک کە پلەگەرمی بەرز دەکەینەوە جوڵەی ئەو تەنۆلکان چیان لێ دێت زیاتر لە گاز زیاتر بەرچاوتر دەبێت وەک لە چی لە شل و لە ڕەق هۆکارەکە تەنها ئەوە بوو بابەجان باشە ئێستا دێنە سەر چی تابیان دێنە سەر ئەوەی کە بزانین بابزانین لێرە چەند پرسیارێکمان هەیە ئی پێداچوونەوەی گشتیە باشە ئەو پرسیارانەی پێداچوونەوەی گشتی وەکو پرسیاری شەشمان باس کرد دێنە سەر پرسیاری هەشت بەڵ ئەگە درێژی شەپۆل سەرچاوێکی دەنگ کەم کە بۆ نیوە چ بەسەر لەرلەری شەپۆلەکە دادێت لە وزاریات ئەو پرسیارە و چ بەسەر خێرایەکەی دادێت ئاگدار بە مەبەستمان لەو پرسیارەی کوڕی من ها مەبەستمان لەو پرسیارە لێک ناوەندە لێک ناوەندە ئەمە باسمان کرد گوتمان خێرای شەپۆل دەکاتە درێژی شەپۆل جارانی چی لەرەلەر وایە درێژی شەپۆل لەگەل لەرەلەر پەیوەندیکی پێچانەیە بە نەگۆڕانی چی بە نەگۆڕانی خێرایی ئەگە خێرایت نەگۆڕ بێ ئەو دوو پەیوەندیکی پێچانە جا کاتێک کە درێژ شەپۆلەکە کەم بکات بۆ نیوە بۆ نیوە کاتە لەرەلەرەکە دەبێتە چی دەبێتە دوو ئەوەندە چونکە پێچوانەی ویە بەڵام هەرچی خێرایەکەیە ناگۆڕێ بۆیە لە وەڵامدا دەڵێن چی دەڵێن لەرەلەرەکە دەبێتە دوو ئەوەندە بەڵام خێرایی بە نەگۆڕ دەمێنێتەوە ناگۆڕێت باشە بابە ئەوە ئاگادار بە پرسیاری نۆ لە ئەنجامی تەقینەوەی دووری گوێگرێک دەست بە لەرزینی دەست بە لەرینەوەی هەژانی زەوی دەکات ئینجا لە گرمەی تەقینەوەکە دەبێت ئەم دواکەوتنە چۆن لێک بێتەوە بابە زەوی ڕقە مادەم زەوی ڕقە و وزەکە زووتر دەگوازێت وەک لە چی لە هەوا بۆیە دەڵێن چی دەڵێت دەنگ بە زەوی خێراتر بڵاو دەبێتەوە پاشان دەنگکە لە هەوا دەبیسترێت هۆکارەکەشی بۆ چیە دوچکە خێرایی دەنگ لە ڕق زیاترە لە خێرای دەنگ لە شل و لە شل زیاترە لە چی لە گاز ئەوە هۆکارەکەیەتی قوتابیانی ئازیز با بزانین پرسیاری وزاری لێرە چۆن چۆنی بۆمان دێت و ئەگەر ئەوە بکەینە شێواز پرسیاری وزاری دەڵێ خێرای دەنگ بەندە لەسەر پلەی گەرمی ناوەندەکە بەڵام ئەم بەندبوونە لە چێدا بەرچاوترە ئایا لە ڕقەکان یان لە شلەکان یان لە گازەکان یان لە ڕق و شلەکان بێگومان ئەتۆ دەڵێ چی لە وەڵامدا لە گازەکان بەرچاوترە بۆ گازەکان چونکە لە دۆخی گازیدا تەنۆلکەکان لێک دوورن دێنە سەر ئەوەی ئایا دەنگ بە چ شێوەیەک بڵاو دەبێت و با باپیرم دەنگ بە چ شێوەیەک بڵاو دەبێت و ئادر بە شێوەی گوتمان یەک ڕەهەندیە یان دوو ڕەهەندیە یان سێ ڕەهەندیە طبعا لە وزاری هاتووە بابە دەنگ بە شێوەی گۆیی بڵاو دەبێت واتە بەسەر هەر ئارسێ ئارستەکەواتە X Y Z ئەو جەلێرە کۆمەڵێک شتی گرنگ تێدا هەیە وریابن پێکەوە بابین بۆ ڕوونکەمەوە بە ئاسانی بڵاوبوونەوەی شەپۆلە دەنگەکان لە سێ دووری کە دەڵێن سێ دووری واتە تەوەرەی X تەوەرەی Y و تەوەرەی Z ئە شەپۆلە دەنگەکان بە هەموو لایەک بە شێوەی بەرەی گۆیی بڵاو دەبنەوە ئەوە هات بۆ بابە لە وزاری شێوەی چی گۆیی بۆ گۆیی ئەگەر تەماشای ئەو وێنەیە بکەی بابە ئەو وێنە ئەو شەپ ناوەند ئەوە سەرچاوە بێ ئەو شەپۆلە بۆ ئاراستەی بڵاو دەبێتەوە بۆ ئاراستەیش بڵاو دەبێتەوە و بۆ ئاراستەیش بڵاو دەبێتەوە هەر سێ دووریەکەدا هەر بازنەیەک هەر بازنەیەک کە لێرە کانەدا دیقەتی بدەی بابە تەسەوڕ دەکەم پرسیاری وزاریش لەسەر ئەو وێنەیە بێتەوە ئەو وێنانە ئەو بازنانە ئەوە مانای چ دەگەێنێ دەین بە تەفاسیلی باسی دەکەین قوتابیانی ئەزیز ئەو بازنانە چەقی پەستاوتن دەنوێنێ و پێی دەڵێن چی بەری شەپۆل بەری شەپۆل چیە کوڕم تاشاکە بەری شەپۆل چیە ئەو بەشی پێشەوەی شەپۆل ئەوە ئەو بەشانی پێشەوەی شەپۆل ئەوانە پێیان دەڵێن بەرەی شەپۆل بابا بەرەی شەپۆل واتە بەشی پێشەوەی شەپۆلەکە دووری نێوان ئەوە زۆر گرینگە قوتابیان نەکە خۆ بنووسن ئەوە دووری نێوان دوو بازنە یان دوو بەرەی شەپۆل بریتیە لە درێژی شەپۆلێک تەماشاکە بابە ئێستا ئەو پێشی ئەو بازنە یەکەم بێ قوتابیان ڕەنگی بکەین بۆ ئەوەی لێت ڕوونتر جوانتر بێت. پاشاک ئەو بازنەی یەکەمە ئەوە لە وزاری مامۆستا لە بیستەکەش بۆت دێنێتەوە ئاگادار بە ئەو بازنەی یەکەم ئەگەر ڕەنگی چیکە وەرگین ئەو بازنەی دووەم با بڵێن ئەو بازنەی دووەم ڕەنگی چکەش وەرگین با بڵێن ئەو بازنەی سێم تاشاکە بابە ئەو بەشەی پێشەوەی شەپۆل ئەو پێڵم بەری شەپۆل لەگە بەری شەپۆلی دووەم ئەو دوو بەشە ئەو دووریە ئەو مەسافە چی پێ دەڵێن؟ پێی دەڵێن یەک درێژی شەپۆل. تاشاکە دووری نێوان دوو بازنە یان دوو بەرەشەو گرتێت لە یەک درێژ شەپۆل واتە یەک لەندە. ئەدی دووری نێوان دوو بەرەی شەپۆل یعنی ئەوەی یەک ئەوەش دوو دەکاتە دوو دانە درێژ شەپۆل ئاگادار بە باشە بابەکەم ئە قوتابیان تاشاکەن ئەو لەو وێنەیەدا ئەمە هەستمان کرد دەنگەکە ئەگە دیقەت دەی بە شێوەی تیشک بۆ ئاراستە بۆ ئاراستە بۆ ئاراستە بەڵێ ئەو تیشکە مانای چ دەگەیەنێت تیشک چییە دەڵێت یاسای ستونیە کە سەر بەرەی شەپۆلە کە ئاراستەی بڵاوبوونەوەی دەنگەکە بە تیشک دەناو دەبرێت مەسەلەن بۆ نمونە تۆ بۆ لایەدا ڕۆشتووە ئەو ئاراستەی شەپۆلەکە بۆ لای ڕۆشتووە ئەو جارە بۆ سەرێ بۆ ئاراستەیە ئینجا بۆ ئاراستەیە ئەو تیشکانە ئەوەتە بڵاوبوونەوەی شەپۆلەکەت بۆ دەستنیشان دەکەن وێنەی چەماوەکەی بەرامبەر یەک تیشک پەستاوتنەکەی بەرامبەر سەرەکانی چەماوەکەیە ئەها تاشاکە ئێستا ئەوە سەرە ئەوەش سەرە ئەوە سەرە ئەوانە بنن وایە ئەوانە چنە بنن پەستاوتن بەرامبەر سەریە پەستاوتن بەرامبەر سەر پێشتریش باسمان کرد وانە ئەگەر بەشێکی بەشێکی بەرەی شەپۆل وەرگرت کە چەند درێژەپۆلێکی لەسەر چاوی شەپۆلەکە دوورە ئەوە ڕووەکان بە شێوەیەکی تەخت دەردەکەون تیشکەکان تەریب دەبن بە یەکتر و بەم شێوەیە دەتواندرێ وەکو یەک ڕەهەند مامەڵەیان لەگەڵ بکەین بابە تاشاکە ئەو تیشکانە حساب کە ئەوانن تاشاک بابە ئەو تیشکانە ئەو تیشکانە گوتمان ئاراستەی چمان بۆ دەنیشان دەکەن ئاراستەی شەپۆلەکانمان بۆ دەستنیشان دەکەن کە بە چ ئاراستەیەکدا ڕۆشتووە ئەو تیشکانە هەمویان تەریبن بێک هەمووشیان بێک ئاراستە دەتوانین بڵێن بێک ئاراستەشدا دەڕۆن وانە جا ئەو مەسافەیە ئەو مەسافەیە ئەوە حساب کە ئەوەیە مابین ئەو دویە ئەو پێ دەڵێن چی بەرەی شەپۆل دوورینیان دوو دانە بەرە شەپۆل پێیان دەڵێن چی گوتمان درێژی شەپۆل باشە ئێستا دێنە سەر چی شەپۆل لە دەنگێک تەختەکان بەچی دەڵێن شەپۆل دەنگە تەختەکان دەڵێ ئەو بەرە شەپۆلانن کە زۆر دوورن تا سەرچاوی دەنگ دوورکەوە شەپۆلەکان بەرەو تەختی دەڕۆن بەرە بەرە لەگەڵ درێژی شەپۆل واتە درێژی شەپۆلەکە زیاد دەکات و ئەوش بەرەو تەختی دەڕوا تا لە سەرچاوی دەنگ دوور بکەینەوە بەرەی شەپۆل زیاد دەکات درێژی شەپۆل زیاد دەکات ئەوە زۆر گرینگە ها ئەوە زۆر گرینگە بابە بەری شەپۆل زیاد دەبێ درێژی شەپۆل زیاد دەبێ باشە بۆیە بەرە شەپۆلەکان بە شێوەی تەخت دەردەکەون ئاگدار بە ئەگەر درێژی شەپۆلەکە زیاد کە بێگومان لەرەکە کەم دەکات کە لەرەکەش کەم بوو ئەو کاتە شەپۆلەکە بە شێوەی تەخت دەردەکەون دەنگ لە سێ دووری بڵاو دەبێتەوە بەرەی شەپۆلەکان بەرێکی چنە گۆیین بە شێوەی گۆیی بڵاو دەبنەوە باشە بابە قوتابیان تەماشای ئەو وێنەیە بکەن ئێستا ئەوە تیشکەکانە ئەو تیشکانە ئەو ئاراستەی شەپۆلەکە دوچان دەکەن ئەو تیشکانە تەریبن بە یەک ئەو تەریببوونە ئەو تەریببوونە ئەو پێی دەڵێن چی ئەو تەریببوونە بە گەورەتری کەین تاشاکە ئەو تیشکانە تەریب دەبن دووری نێوان ئەو دوو بەرە شەپۆل ئەو دوو هێڵە ئەو پێی دەڵێن چی بەرەی بەرەی شەپۆل چیان پێ دەڵێن بابە بەرەی شەپۆل جا بەرەی شەپۆل تاگان بەرەی شەپۆل گرینگە ئاگدار بە لە وزاریش بۆ دێتەوە ها باشە بۆچی دووری نێوان دوو شەپۆلی یەک لە دوای یەک دەبێت بە درێژی شەپۆل دووری نێوان دوو بەرەی شەپۆل یەک لە دوای یەک دوو بەرەی شەپۆل ئەوە لەکە خۆ دەبێت چاکی بکەین بەرەی شەپۆل بەرەی شەپۆلی پێ دەڵێن یەک درێژ شەپۆل دەڵێت چونکە بەرەی شەپۆل چەقی پەستاوتن دیاری دەکات واتە دووری نێوان دوو چەقی پەستاوتن شەر دەبێت درێژ شەپۆل بۆیە چەقی پەستاوتن بەرەی شەپۆل دەتوانین بیان شوکێنین بە یەکتر کە دەکاتە یەک دانە درێژ شەپۆل قوتابیان ئەزیز دوو دانە پرسیاری وزاریمان هەیە هەر لەسەر ئێرە بابین ئەوانە شیکار بکەین باشە بۆی بزانانی چۆن پرسیار بۆ دێتەوە یەک لەوانە دەڵە بڵاوبوونەوەی شەپۆلە دەنگەکان لە سەرچاوە بە شێوەی بازنەی هاوچەق دەنوێنرێت بە وێنەی دوو ڕەهەند کە هەر بازنەیەک بەرەیەکی شەپۆل دەنوێنێت دووری نێوان هەردوو بازنەیەکی بەرەی شەپۆلێک چی پێ دەگوترێت یەک لە دوای یەک چیان پێ دەڵێن بابە پێیان دەڵێن درێژی شەپۆل دووریان دوو بەرە شەپۆل پێڵێن درێژی شەپۆل دوو دووری نێوان دوو دووری نێوان بەرەی دوو شەپۆلی دەنگی یەک لە دوای یەک ئیسا هەرچی پێ دەڵێن پێی دەڵێن یەک درێژ شەپۆل باشە. پێی دەڵێن چی؟ یەک درێژ شەپۆل. یان دوو دانە بەرەی دوورینان دوو دانە بەرەی شەپۆل ئەو پێی دەڵێن یەک درێژ شەپۆل. دوو هەرمان وڵامن بەڵام بە دوو شێوازی جیاواز بۆت دەڕێنراوە. قوتابیانی ئەزیز دێنە سەر پرسیاری وزاری. با بزانین پرسیاری وزاری لەوەی کە باسمان کرد چۆن چۆنی بۆت دێتەوە. پرسیارەکان دەڵێت چی؟ دەڵێ ئەگەر لە لەری دەنگ کەم بوو پلەی دەنگ چی لێ دێت؟ تەمان پەیوەندیکی ڕاستەوانەیان هەیە ئەویش کەم دەبێت کەواتە وەڵامی ڕاست چیە؟ بیە. هەرچەند لەرە لەری دەنگ زیاد بکە پلەی دەنگ چی لێ دێ؟ من ڕاستەوانن لەرە لەر زیاد بکە پلەی دەنگیش چی لێ دێ؟ زیاد دەکات. سێیەم پلەی دەنگ لەسەر کام لەم سیفەتانە بەند دەبێت؟ ها ئاگادار بە دەڵێ بەند دەبێت لەرە لەر لەگەڵ پلەی دەنگ پەیوەندی چۆنە ڕاستانە ئا لەسەر پلەی دەنگ لەسەر توانای بەندە یان لەسەر لەر بەندە یان لەسەر خێرایی بەندە یان لەسەر فرانی بەندە پێگومان پەیوەندیەکەی بە چیوە بە لەر لەرەوەیە چوارەم پرسیار کام لەمانەی خوارەوە شەپۆل دەنگیانە خوارەوە لە هەوادا بڵاو دەبێتەوە ئەو تقریبا ئەو پرسیارە دووبارەیە لە هەمان ناوەند باشە ئەویش توێ هەوا کامیان خێراتر لە هەوا بڵاو دەبێتەوە کومان هەمویان چۆنن یەکسانن باشە بە بیستنی مرۆڤ بەندە لەسەر چی تەنیا لەرەلەر یان تەنیا توندی یان لەرەلەر و توندی یان هەموو وڵامەکان هەڵەن بێگومان ئەتۆ پرسیاری پێنجەمیشمان هەر پێشتر جواب داوەتەوە پرسیاری پێنجەمیش دەکرێت بڵێن لەرەلەر و توندی پرسیاری شەشەم کام کاتێک بەشێک لە شەپۆلی دەنگ لە هەواوە دەپەڕێتەوە بۆ ناو ئاو ها تەماشاکەن جەماعەت لە هەوا بۆ ناو ئاو ناوەند گۆڕاوە ناوەند گۆڕا مادەم ناوەند گۆڕا کاتە درێژی شەپۆل دەگۆڕێ خێرای شەپۆل دەگۆڕێ ئەوەی کە ناگۆڕێ چێە دڵ چێوە خۆی دەمێنێتەوە یعنی ناگۆڕێ چێ ناگۆڕێ بێگومان ئەوەی کە ناگۆڕێ چێە جەماعەت لەرە لەرە کاتە وەڵامی ڕاست چییە بیە باشە کاتێک بەشێک لە شەپۆلی دەنگ لە هەوا دەپەڕێت بۆ ناو ئاو کەم سیفەتان و خۆی دەمێنێتەوە جا ئەوە دەکرێت بڵین پرسیارەکەی وا لێکەم بیگۆڕین بڵین چێ خۆی نامێنێتەوە یاین دەگۆڕێ خێرای بەڵە دەگۆڕێ لەرە لەر نەخێر ناگۆڕێ کاتە لەرە بێگومان کاتەلەرەش ناگۆڕێ ئەو کاتە وەڵامی ڕاست قوتابیان وەڵامی ڕاست بی ئەی ئەی دەبێ وەڵامی ڕاست چێ ئەی ئەگەر ناوەند بگۆڕێ جەمعات خێراییش دەگۆڕێ ئەگەر ناوەند نەگۆڕێ خێرایی ناگۆڕێ لەبیرت نەچێ باشە پرسیاری حوتەم دەتوان لەکن خۆتان چاچیکەن وەڵامەکەی ئەیە باشە ئەو پرسیارەکەم گۆڕی وەڵامەکەی خۆشی ئەوەی خۆشی دەتوانی با هەروە خۆی لێ بکەین یعنی با بۆ شۆش بۆت حەلکەم بە هەردووشی بزانی تاشاکە فەرقی ئەو پرسیار لەگەڵ پرسیاری پێشوو چییە لێرە دوو دوو هەڵبژاردنی بۆ ڕاست دەبێت ئاگادار بە کاتێکە لە ناوەند کام سیفەت شەپۆلەکەەوە خۆی دەمێنێتەوە طبعا لەلەر ناگۆڕێ لەلەر پەیوەندی بە چێوەیە پەیوەندی بە کاتە لەرەوەشەوە ناو پرسیارێکی تێڵکێشی بەشی سێ و چوارە کەواتە بی و سی هەردووکی ڕاستە لە وەڵامی ڕاست دی ڕاست دەبێت باشە ئاگادار بە یعنی ئەو دوو پرسیارە یەک یەک وڵامن یعنی یەک شێوازن بەڵام دوو وڵامی جیاواز لێرە تەنها لەرە لەر بوو کاتە لەرەی تێدا نەبوو بەڵام لەرە لەر لەبەر پەیوەندی بە کاتە لەرەوەیە لەرە لەر لەرە لەر دەکاتی دەکاتە یەک بەسەرتی ئەگەر تو ئەوە بگۆڕێ ئەوە نەگۆڕێ ئەوەش ناگۆڕێ کاتە لەرە لەر و کاتە لەرە ناگۆڕێن وەڵام ڕاستی و بیڕاست دەبێت باشە پرسیاری هەشت بەڵام ئەگە بڵێ چیهان دەگۆڕێ جەمع چیان دەگۆڕێ ئەو کات خێرایی ڕاست دەبوو خێرای دەنگ بەندە لەسەر پلەی گەرمی ناوەندەکە ئەم بەند بوونە لە کام لەمانە خوارەوە بەرچاوترە تەعام گوتمان دەخ چیە گاز ئە قوتابیانی ئەزیز دێن بەسەر بەزاندنی دیواری دەنگ و شەپۆلی ڕاتەکاندن. قوتابیانی ئەزیز بەزاندنی دیواری دەنگ و شەپۆلی ڕاتەکاندن ئەوەش بابەتێکی زۆر زۆر گرنگە قوتابی زۆر گرنگی پێ بدە شەپۆلی ڕاتەکاندن چییە؟ ئەوە ساڵانە پرسیاری گرنگی لێ دێت و بەڵام هەندێک فکری جاز دەدەمێ کە ساڵەگەری زۆر باشی بێتە بۆ شەپۆلی ڕاتەکاندن دەڵێ بریتە لە کەڵەکەبوونی شەپۆلەکانی دەنگ لە پێش فڕۆکە کاتی خەرای فڕۆکە یەکسانە بە خێرای دەنگ تاشا قوتابیان حساب کە ئەوە فڕۆکەیەکە باشە وێنەکەت بۆ گەورەکەم تاشا با بکەم ئەوە پاوێنەکەی گەورەکەین تاشاک ئەوە حساب کە فڕۆکەیەکە باشە کاتێ خێرایەکەی زیاد دەکە لە خێرای دەنگ ئەوسا خێراکە زیاد و ئەو کەڵەکە بوونە دروست دەبێت ئەو کەڵەکە بوونە ئینجا دوای بەزاندنی دوای دەنگ ڕوودەدا ئەوە دواتر باسی دەکەین ئەو شەپۆلی ڕاتەکاندنە لەو حاڵەتەیدا دروست دەبێت باش بابەکەم واتە کەڵەکەبوونی شەپۆلەکان لە بەشی پێش فڕۆکە کاتێک فڕۆکە خێرایەکەی یەکسان بە بە خێرای دەنگ. ئەوە شەپۆل ڕاتەکاندن دروست دەبێت. لەلایەن زۆر تەلەبە بڵێ مامۆستا ئایا شەپۆل ڕاتەکاندن تەنها لەو کاتەدا دروست دەبێت کە خێرای یەکسان بە خێرای دەنگ؟ نەخێر، دەکرێت خێرای فڕۆکە زیاتریش بێت لە خێرای دەنگ شەپۆل ڕاتەکان هە دروست بێت، بەڵام شوێنی دروستبوونەکەی دەگۆڕێ، ئاگادار بە. باشە جا بۆیە سێ حاڵەتمان هەیە، یەک لەوانە دەڵێن ئەگەر خێرای فڕۆکە بچووکتر بوو لە خێرای دەنگ ئەوە چ ڕوودەدا؟ وەکو ئەو وێنەی تەماشا بکەن قوتابیان، ئەلێرە خێرای فڕۆکە خێرای فڕۆکە بچووکتر لە خێرای دەنگ، دەبینی پەستاوتنەکە لە بەشی پێشەوە دروست دەبێت. ئەو پەستاوتنە لە بەشی پێشەوە دروست دەبێت. باشە بەڵ کاتێک فڕۆکەیەک بە خێرایەکی کەمتر لە خێرای دەنگ لە هەوا بفڕێت ئەوە چەند شێواندنێکی پەستاوتنی هەوا لە بەردەم فڕۆکە ڕوو دەدات. باشە کە لە بەردەم فڕۆکەکە پەستاوتن دروست بوو ئەو کاتی ڕێژەی وەرگرین ڕێژەی خێرای فڕۆکە بۆ خێرای دەنگ بچووکتر دەبێت لە یەک. ئاگادار بن باب ئەوە زۆر گرینگە ها، یەکەم جار ئەو فکرەی بیستی بیبینی، بۆی ئەگەر نیشتە لەکە خۆ بنووسە. خاڵی با ئەگە خێرای فڕۆکە یەکسان بێ بە خێرای دەنگ، خێرای دەنگ و خێرای فڕۆکە یەکسان بن، ئەوە شەپۆلی ڕاتەکاندن دروست دەبێت. ئەو کاتە چەند شێواندنێک دروست دەبێت لە پێشی فڕۆکە پێی دەڵێن چی؟ ڕاتەکاندن. ها تەعان ئەوە دیهوێ فڕۆکەکە دیوێ خێرایەکەی زیاد بکە، بەس ئەلێرە خێرای فڕۆکە باشە یەکسانە بە خێرایی دەنگ، ئەو ڕاتەکاندن دروست بووە. باشە بابەکەم ڕاتەکاندن دروست بووە، بەس ڕاتەکاندنەکە لە نەگەیشتوتە لا تەنیشتەکانی. ئەی چ کاتێک ڕاتەکاندنەکە دەکەوێتە لا تەنیشتی فڕۆکەکە؟ باشە ئەوە لە خاڵی سێمە کە خاڵی ئەو کاتێک خێرای فڕۆکە زیاتر دەبێت لە خێرای دەنگ کوڕینە، ئەوە بێشگومان فڕۆکەکە شەپۆل ڕاتەکاندن دروست دەکات لە لاتەنیشتەکانی، یان ئەلێرە شەپۆل ڕاتەکاندن لێرە دروست دەبێت بابە. جگە لەوە بەزاندنی دیواری دەنگیش ڕوودەدا، یعنی بەزاندنی دیواری دەنگ ڕوونادا ئەگە خێرای فڕۆکە و خێرای دەنگ یەکسان بن. ئەی چ کاتێک بەزاندنی دیواری دەنگ دروست دەبێت؟ واتا چی؟ دەنگە گەورەکە ئێستا پێشان دەدەم بە ئەنیمەیشن، دەڵێ ئەگە هاتو خێرای فڕۆکە گەورتر بوو لە خێرای دەنگ. باشە پرسیارێکم مامۆستا، ئەی چ کاتێک مامۆستا شەپۆل ڕاتەکاندن دروست دەبێ؟ دەکرێ بڵێ شەپۆلی ڕاتەکاندن دروست دەبێ، بنووسە ئەکن خۆت ئەگەر نیتە، خێرای فڕۆکە و خێرای دەنگ یەکسان بن، یانیش خێرای فڕۆکە گەورەتر بێت لە خێرای دەنگ. ها ئەوە هەردووکی دەبێ. باشە مامۆستا ئەدی چ کاتێک شەپۆلی ڕاتەکاندن لە لاتەنیشتی فڕۆکەکە دروست دەبێ؟ ئەگەر هاتو خێرای فڕۆکە گەورەتر بوو لە خێرای دەنگ، واتە ئێرە بابە لە لاتەنیشتانە دروست دەبێ. باشە ئەو کاتە ڕێژەی خێرای فڕۆکەکە بۆ خێرای دەنگ وەرگن گەورەتر دەبێت لە یەک، بەڵام لێرە یەکسان دەبێت بە یەک ئەگەر هاتوو ڕاتەکاندن بە تەنها دروست بوو. باشە بەڵام لە بەزاندنی دیواری دەنگ خێرای فڕۆکە گەورەترە لە سەر خێرای دەنگ، گەورەتر دەبێت لە چەند؟ لە یەک. باشە ئاگادار بن ئەوانە گرینگن بابە. ئەو کاتە بۆی هەیە لە بەزاندنی دیوار گرمەیەکی گەورە ویستی ئەو دەنگە گرمە گەورەیە ببێتە هۆی شکاندنی پەنجەرەی ماڵانیش. قوتابیان تاشاکەم بابە دیقەت دەیە ئێستا ئەوە فڕۆکەیە، ئەوە چ کاتێک ئەو دیار دەت بۆ ڕوو دەبێت؟ ئەو بەزاندنی دیواری دەنگ کاتێک خێرای فڕۆکە گەورتر بێت لە خێرایی دەنگ. باشە بابەکەم؟ قوتابیانی خۆشەویست ئەزیز، دێن پرسیاری وزاری لێرەکانە شیکار دەکەین، بزانین پرسیاری وزاری چۆن چۆنی شیکار دەکرێت لێرە، ئایا بە چەند شازمان دێتەوە؟ بابە بەزاندنی دیواری دەنگ ڕوو دەدا کاتێ خێرایی فڕۆکە چۆن بێ؟ کەمتر بێت لە خێرایی دەنگ. ها ئاگادار بە بابەکەم، لێرە باسی بەزاندنی دیواری دەنگی کردو. باشە کەمتر بێت لە خێرایی دەنگ لە هەوا، یان گەورتر بێت لە خێرای دەنگ لە هەوا، یان یەکسان بێت بە خێرای دەنگ لە هەوا، یان هەردوو بارەکانی ئەی بی ڕاستن. کێ زیاتر یا کەمتر بە خێرای فڕۆکە؟ دەڵێ مامۆستا بەزاندنی دیواری دەنگ ڕووداگە خێرای فڕۆکە گەورتر بێت لە خێرای دەنگ. وەڵامی ڕاستیە سیە. پرسیاری دووەم بە وێنە ئەو سێ وێنە تەیە کام لە وێنانەی خوار هاتوو دەردەخا کە خێرای فڕۆکە گەورەترە لە خێرای دەنگ؟ تاعان وەڵامی ڕاست چییە؟ سێمە. باشە وەکو ئەو وێنەیە وردە وردە خێرای دەنگ کە چی لێ زیاد دەکات. ئەو وێنەیە ئێستا بورم تا ئێستا ڕووی نەداوە، وردە وردە خێرای شەپۆلەکە زیاد دەبێت. ها ئێستاوە زیاد بوو دی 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 هەتا وای لێ دێ ئەو خێرای فڕۆکە حساب کە فڕۆکە دێتە ئێرەکانە. ئێستا وردە وردە پەستاوتنەکە لە پێشی ها زیاد بوو دی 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 ئەوجا ئێستا هێشتا ماوێتی، هێشتا ماوێتی. ئێستا ئەگەر هاتوو ئالێرەکانە دیقەت دێ ئێستاوە خێرایەکەی زیاد بوو، وەڵامی ڕاستی دەبێتە سێ. کاتە وێنەی سێم ڕاستە. باشە پرسیاری چیکە شەپۆل ڕاتەکان دەڕوو دەدا کاتی خێرای فڕۆکە کەمتر بێت لە خێرای دەنگ لە هەوا، یان گەورەتر بێت لە خێرای دەنگ لە هەوا، یاخود یەکسان بێت خێرای دەنگ لە هەوا، یا هەردوو باری بی سی و بی. وەڵامی ڕاستیە دیە هەردووکی دەبێت. باشە بۆ شای بریتە لە کەڵەکەبوونی شەپۆلەکان دەنگ لە پێشەوەی فڕۆکە کاتێک فڕۆکەکە خێرایەکە یەکسان بە خێرای دەنگ، بێگومان شەپۆلی چێ دروست دەبێت؟ شەپۆلی ڕاتەکاندن. وەڵامی ڕاستیە ئەی. پرسیاری پێنجەم دیاردەی دۆپلەر ڕوودەدا لەگەڵ چێ؟ ئاگادار بە دیاردەی دۆپلەر لەگەڵ هەموو شەپۆلەکاندا ڕوودەدا تەعەن دیاردەی دۆپلەر دەرسی دابێ ئیشەڵا دەگەێنێ کەواتە وەڵامی ڕاست چیە لێرە وەڵامی ڕاست دیە قوتابیانی خۆشەویست دیاردەی دۆپلەر لێ دەگەڕێن بۆ دەرسی دابێ هەتا ئەوانەی داهاتوو بەخوای گەورەتان دەسپێرم هیوادارەکەم هیواداریشم وانەکە پڕسوود و زانیاری بێ تاکو تۆ قوتابی ئەزیز و خۆشەویست بتوانی نمرەی دڵخوازی خۆت بەدەست بێنی خوات لەگەڵ.